سڵاتان لێ بەڕێزان بەخێر بێن بۆ تاقیکردنەوەی 22 تست 22 پرسیاری یەکەم. What was the name of the Sir Francis Drake's ship and which was one of the first to sail around the world؟ ئەڵە ناوی ئەو کەشتەی بەڕێز فرانسیس دریک چی بوو کە یەکێ بوو لە یەکەم کەشتەکانی کە توانی بە چواردەوری جیهانە بڕوات. ناوی کەشتەکە چی بوو؟ The Golden Eye, The Golden Hint, Elizabeth, The Sharp. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەوەیە. Sir Francis Drake, one of the commander of the defeat of the Spanish Armada. Sir Francis Drake یەکێ بوو لە بەرپرسەکانی یاخو ڕێبەرەکانی کە هێزی دەریایی سپانیا تێکشکاند. یەشی بوو لەو بەرپرسانە کە هێزی دەریایی ئەسپانیا تێکشکاند. Was one of the founder of England's novel traditions. یەکی بوو لە دامەزرانەرەکانی نەریتی ناساندنەوەی کەشتەکانی بەریتانیا وەکو کەشتی نەک وەکو کەشتێکی جەنگی کە لە دژی خەڵک بجەنگێ. کەشتیش بۆ ئاشتیە پێڵن England novel tradition. ئەو کەشتەکەی فرانسیس دریک ناوەکەی هین بوو. The Golden Hint was one of the first to sail right around the world. یەکی بوو لە یەکەم کەس کە بتوانێت بە چواردەوری جیهانە بە کەشتەکەی بسۆڕێتەوە. پرسیاری دووەم. To whom do new citizens have to swear or affirm loyalty as part of the citizenship ceremony؟ ئەڵێ بە سوێن بە چی یاخود چی لە چ شتێک پشت خۆت پشت ڕاستکەیتەوە کاتێک یاخود سوێن بخۆی بە چی شتێک کاتێکە ڕەگەزنامەی بەریتانی وەرگری یاخود لە بۆنەی ڕەگەزنامەی بەریتانی British Citizenship Ceremony. هەبێ سوێن خۆی بە پاپا، سوێن خۆی بە سەرۆکوەزیران، سوێن خۆی بە پاشا، سوێن خۆی بە کڵێسای England, the Church of England. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من the king. بەڵێ new citizens swear or affirm loyalty to the king. ئەڵێ ئەو کەسانی کە ئەبنە هەڵگری ڕەگەزنامەی بەریتانی ئەبێت یاخود سوێن بخۆن یاخود دڵپاکی و ڕازگۆیی خۆیان بۆ پاشای بەریتانیا دەرببڕن کە بەشێکە لە وەرگرتنی ڕەگەزنامەی بەریتانی لە بۆنەکەیە. پرسیاری سێیەم. Why did Henry VIII marry Anne of Cleves؟ بۆچی پاشای هەنەری هەشتەم هاوسەگیری کرد یاخود ئانای مارە کرد Anna of Cleves؟ He was deeply in love. بە سەختی یاخود بە قوڵی لە خۆشەویستیا بوو. For political reasons بۆ مەبەستی سیاسی. For her future بۆ ئایندەی خۆی بۆ ئایندەی ئەو. She was expected a child لەبەرەوەی ئەو چاوەڕوانی مناڵێکیان کرد. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من دووەم دانەیە. Henry married Anna of Cleves for a political reason but divorced her soon after. هەنەری هاوسەرگیری یاخود ئانای مارە کرد بۆ مەبەستێکی سیاسی بەڵام دوای ئەوە بە زووترین کات تەلاقیدا. پرسیاری چوارەم. How many Formula 1 Grand Prix events are held in the UK every year؟ ئەڵە چەند پێشبڕکێی سیارە فۆرمیلوانی Grand Prix چەندێک لەو پێشبڕکەی سیارەیە کە ناوەکەی ئەوەیە ساڵانە ڕێگەخرێت لە بەریتانیا. چەند جار فۆرمیلە 1 Grand Prix ساڵانە ڕێگەخرێت لە بەریتانیا، یعنی ساڵی چەند جار؟ 1 جار، 2 جار، 3 جار، 4 جار. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. A Formula 1 Grand Prix event ئەڵێ بۆنەی یاخود بەڕێوەبردننی فۆرمیلە 1 Grand Prix لە شانشینی یەکگرتوو ساڵانە 1 جار ڕێگەخرێ. And a number of British Grand Prix drivers have won the Formula 1 World Championship. چەند شۆفێرێکی بەریتانی مەدەلیایان برێتەوە مەدەلای فۆرمیلە 1 پاڵەوانەتی جیهانی.
پرسیاری پێنجەم How can you visit the UK Parliament? Choose two options. چۆن دەتوانی سەردانی پەرلەمانی UK بکەی یاخۆ شانشینی ئەوەی کە لە لەندەنە دوو وەڵام هەڵبژێرە Arranging a tour through a visitor services ئەتوانی سەردانێک ڕێک بخەی لە ڕێگەی خزمەتگوزاری گەشتیارەکان یاخود میوانەکانەوە Writing to your local MP to ask for a ticket ئەتوانی نامێک بنووسی بۆ یاخود پەیوەندی بکە بە MPەکەتەوە بۆ ئەوەی تکتێکە بۆ بنێرێ یعنی MP واتە ئەندامی پەرلەمان Queuing on the day at the public entrance ئەتوانی لە نۆبەش بگری لە دەروازەکەی Contacting an MSP پەیوەندی بکە بە MSP وەڵامێک هەڵبژێرە بورە دوو وەڵام هەڵبژێرە وەڵامی من دانەشیان ئەوەیە دانەکان ئەوە هەڵبژێرم بەڵێ بۆ سەردانیکردنی پەرلەمانی بەریتانیا ئەتوانی بنووسی یاخود پەیوەندی بکەی بە MPەکەتەوە و پێشوەخت پێشەوەی بچی و تکتێکت بۆ بنێرێ یاخود دەتوانی لە نۆبەیە بۆستی لە بەردەمی دەروازەکەی لە بەشی دەروازەی گشتی پرسیاری شەشەم Forced marriage is where one or both party do not or cannot give their consent to enter into the partnership هاوسەرگیری زۆرم لێ ئەڵێ هاوسەرگیری زۆرم لێ ئەوەیە کە دوو کەس یاخود کەسێکیان ڕێگە نادەن کە بچنە ناو ژیانی هاوژیندارێتیەوە تێگەیشتن Forced marriage واتە هاوسەرگیری زۆرم لێ دانێک یاخود هەردووچیان هاوڕانین یاخود مۆڵەت بۆ نادەن کە بچنە ناو ژیانی هاوسەرایەتیەوە ئایا ئەم دەستەواژەیە ڕاستە و غەڵەتە وەڵامێک هەڵبژێرە وەڵامی من ڕاستە بەڵێ Forced marriage is where one or both party do not or cannot give their consent to enter into the partnership consent واتە ڕێگە نەدان مۆڵەت نەدان مۆڵەت یعنی ڕێگە واتە cannot give their consent واتە ڕێگە نادەن یاخود مۆڵەت نادەن enter into the partnership واتە بچنە ناو ژیانی هاوسەرێتیەوە پرسیاری حەوتەم Northern Ireland and Scotland have their own banknotes which are valid everywhere in the UK and shops and businesses are obliged to accept them واتە ئایلەندای باکوور و سکۆتلەندا پارەی قاقزی خۆیانەیە لە کاتێکم پارەی لە هەموو شوێنەکە خۆی لە شانشینی یەکگرتووە یاخود لە UK لە دوکانەکان و لە ئیش بزنسەکان لە سوپەرمارکێتەکان و هەروەها فەرزە لە سەریان کە وەریگرن ئایا ئەم دەستەواژەیە ڕاستە و غەڵەت True or false من ئەمە هەڵبژێرم false ڕاستە Northern Ireland و سکۆتلەندا پارەی قاغەزی خۆیانەیە و لە هەموو شوێنێک لە شانشینی یەکگرتووە لە UK ئەخوات بەڵام بەرحاڵ دوکانەکان و بزنسەکان ئەتوانن وەری نەگرن ئارەزی خۆیانە وەریگرن یاخودنە بەڵام ئەخوا لە هەموو شوێنێک How many American colonized declared their independence in 1776 stating that people had a right to establish their own government. على چەند ناوچەی ئەمریکا لە ساڵی 1776 سەربەخۆیی خۆیان ڕاگەیاند و stating that کە ئاماژەیان بەوە کرد کە هەموو کەسێک یاخود خەڵک ئازادە کە سەربەخۆیی خۆی یاخود سەرپەرشتی خۆی بکە حکمی خۆی بکە چەند وڵات بوون لە ناو ئەمریکایە کە سەربەخۆیی خۆیان ڕاگەیاند مەبەستی ئەمە ئەوەیە کە چەند وڵات بوون لەژێر دەستی بەریتانیا بوون ئەو کاتە ئەمریکا نیوەی هێنە وڵات لە ئەوانەی کە لە ئەمریکان یاخود ویلایەت لەژێر دەستی بەریتانیا بوون کۆڵۆنایز کرابوون واتە لە ڕوانگەی سیاسی و داگیر کرابوون هەموو جلەیەکی سیاسیان لەژێر دەستی بەریتانیا بوو چەند وڵات بوون 11 12 13 14 وەڵامی من ئەمەیە هەڵە ساڵی 1776 13 American colonized declared their independence واتە 13
ئەمریکا یاخود ویلایەتی ئەمریکی سەربەخۆی خۆیان ڕاگەیاند کە ئاماژەیان بۆەوە کرد مافیان هەیە، مافی دامەزراندنی حکومەتی خۆیان هەیە. پرسیاری نۆیەم which two words come from the Viking language؟ کام دوو لەم وشانەی خوارەوە لە زمانی ڤایکینەکانەوە هاتووە؟ گریمسبای، سکۆنثڕۆپ، سۆندەرستۆڵم، بەتەفڵای. دوو وەڵام هەڵبژێرە. من ئەم یەکەم هەڵبژێرم لەگەڵ دووەم. Many of the Viking invaded stayed in Britain. ئەڵە زۆرینەی ڤایکینە داگیرکارەکان لە بەریتانیامانەوە، especially in the east and north of England in an area known as a Danelaw. ئەڵێ بە تایبەتی لە ناوچەکانی خۆرهەڵات و باکووری ئینگلند لەو شوێنەی کە ئێستا لەو شوێنی کە ناسراوە بە دەینلۆ. دەین واتە دانیش، دەینیش واتە دانیمارکی. یاسای دەینلۆ واتە یاسای دانیمارکەکان. Many place names there such as Grimsby and Scunthorpe. ئەڵە زۆرینەی شوێنەکان کە ناویان لێنراوە بۆ نمونە گریمسبای و سکۆنثڕۆپ لە زمانی ڤایکینەکانەوەتەوە. come from the Viking language لە زمانی ڤایکینەکانەوەتەوە، واتە ئەم دوو ناوە کاتی خۆی ڤایکینەکان ناوێن ناو ئێستا شەرماوە. پرسیاری دەیەم which of the following drug is not illegal in the UK؟ کامێ لەم دەرمانی هۆشبەرانە مادەی هۆشبەرانە لە بەریتانیا نایاسایی نییە؟ کەنەبیس واتە حەشیش، کۆکاین واتە کۆکاین، ئێکستەیسی ئەوە دەرمانێکی ترە ئەیش درۆگە ئەیش بەشێکە لە کۆکاین. all of the above are illegal. هەڵە ئەمانەی سەرەوە هەمویان نایاساین. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. drugs such as heroin, cocaine, ecstasy and cannabis are illegal in the UK. ئەمانە هەر هەمویان نایاساین لە بەریتانیا. How is the speaker elected؟ ئەڵێ قسەکەر یاخود سەرۆکی پەرلەمان چۆن هەڵەبژێردرێ؟ چی هەڵیەبژێرێ؟ by the MPs in a secret ببورنەوە غەڵەت هەڵەبژار by other MPs in a secret ballot لەلایەن ئەندام پەرلەمانەکانی ترەوە لە دەنگدانێکی نهێنیە by the member of the House of Lords by proportional representations لەلایەن ئەندامانی پەرلەمانەوە بەڵام House of Lords ئەوانەی کە لە ئەندام پەرلەمان بەرزترن بە دەنگدانی ڕێژەیی by the member of the House of Commons in a public ballot لەلایەن ئەندام پەرلەمانی House of Commons ئەوانەی کە ئاستیان نەزمتر لە House of Lords بە دەنگدانێکی گشتی by the Prime Minister لەلایەن Prime Ministerەوە لەلایەن سەرۆکوەزیرانەوە. واتە قسەکەری یاخود وتەبێژی یاخود سەرۆکی پەرلەمان چی هەڵیەبژێرە لەمانی خوارەوە؟ وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من یەکەم دانەیە The speaker is chosen by other MPs in a secret ballot. واتە سەرۆکی پەرلەمان لەلایەن ئەندام پەرلەمانەکانی ترەوە بە دەنگدانێکی نهێنی هەڵەبژێردرێت. بەلوود واتە دەنگدان بە هەروچیان پێکەوە secret بەلوود واتە دەنگدانێکی نهێنی، secret واتە نهێنی. پرسیاری دوانزەیەم which two of the following are traditional British food؟ کامێ لە ئەم دوانەی خوارەوە خواردنی نەریتی بەریتانین؟ پاستا کاربۆنارە واتە پاستا و ناو کاربۆنارە ناوکێتی، green curry واتە کەری بەهاراتی سەوس، roast beef واتە گۆشتی مانگای برژاو، fish and chips واتە ماسی و پەتاتە. کامیان دوو خواردنن بێگومان ئاشکرا بێگەر لە ئینگلند بژی بێگومان لە هەمووی ئێستا بەربڵاوە لە هەموو بەریتانیا. وەڵامی من roast beef لەگەڵ fish and chips. بەڵێ roast beef and fish and chips are traditional British food واتە خواردنێکی نەریتی بەریتانیا ئەم دوانە.
پرسیاری سیانزەم when was the Northern Ireland Parliament established for the first time کەی بوو پەرلەمانی ئایرلەندای باکوور بۆ یەکەم جار دامەزرا کەی بوو establish واتە دامەزرا established واتە پەرلەمانی ئایرلەندای باکوور کەی بوو دامەزرا بۆ یەکەم جار 1992 1922 بورن 1932 1925 1928 وەڵامی هەڵبژێرە وەڵامی من یەکەم دانەیە The Northern Ireland Parliament was established in 1922 پەرلەمانی ئایرلەندای باکوور لە ساڵی 1922 دامەزرا when Ireland was divided کاتێک ئایرلەند دابەش بوو ئەگە ببین ئێستا ئایرلەندای باکوور و ئایرلەندای باشوور هەیە but it was abolished in 1972 بەڵام لە 1972 نەما تێکچوو پەرلەمانەکە shortly after the troubles broke out in 1969 پەرلەمانی ئایرلەندای باکوور in Northern Ireland ئایرلەندای باکوور لە ساڵی 1922 دامەزرا و وێن کاتێک ئایرلەند دابەش بوو but کاتێک ئایرلەند دابەش بوو و دوای ئەوە لە ساڵی 1972 تێکچوو کاتێکە کێشە و ئاژاوە ڕوویدا لە ساڵی 1969 واتە لە ساڵی 1969 کێشە و ئاژاوە ڕوویدا لە ساڵی 1972 تێکچوو لە ساڵی 1922 دامەزرا بوو بەس لە 72 تێکچووە بەهۆی ئەو کێشانەی کە ڕوویدا و ئایرلەند دابەش بوو لە ساڵی 1969 دوای کێشە ڕوویدا و پەرلەمان تێکچوو پرسیاری چواردەیەم Throughout the 1990s Britain played a leading role in coalition forces involved in the liberation of Kuwait following the Iraqi invasion in 1990 and the conflict in the former Republic of Yugoslavia. ئەڵێ بە درێژایی ساڵەکانی 1990 بەریتانیا ڕۆڵێکی گەورەی هەبووە ڕۆڵێکی پێشێلی سەرکردایەتی هەبووە لە هاوپەیمانی هێزەکانی هاوپەیمانی کە بەشدار بوون لە ئازادبوون و سەربەستبوونی کوێیت دوای ئەوەی کە عێراق داگیری کرد لە ساڵی 1990 and the conflict in the former Republic of Yugoslavia و دوای ئەوەش هەروەها بەریتانیا دەورێکی ڕێبەرایەتی هەبوو لە کێشەی ڕابردووی کۆماری یوگۆسلاڤیا واتە ئەمریکا لەو ساڵانەیە دەورێکی پێشەنگی هەبووە لە چارەسەرکردن و لە چارەسەرکردنی کێشەکان و لەگەڵ هاوپەیمانەکان هێزەکانی هاوپەیمان ئایا ئەم دەستەواژەیە ڕاستە و غەڵەتە پرسیاری چواردەیەم من یەکەم دان هەڵبژێرم بەڵێ ڕاستە The swinging 60s was a period of significant social change and it was known for its growth in واتە لە ساڵی 1960ەکانە سەردەمێ بوو بۆ گۆڕانکاری گەورەی کۆمەڵایەتی و ناسراو بوو بۆ بەرەو پێشچوون لە کامێک لەمانی خوارەوە لە کامێک لەمانی خوارەوە British fashion cinema and popular music واتە فاشنی بەریتانی و ئیشی سینەمایی و گۆرانی بەناوبانگ گۆرانی ناودار لەم بوارەوە پێشچوو بەرەو پێشچوو The punk movement واتە جوڵانەوەی punk English literature and comedian واتە وێژەی ئینگلیزی و کۆمیدیا The ownership of cars خاوەندارەتی سیارەکان وەڵامی هەڵبژێرە وەڵامی من یەکەم دانەیە The decade of the 1960s was a period of significant social change. ئەڵێ دە ساڵ لە 1960 سەردەمێ بوو بۆ گۆڕانکاریی گەورەی کۆمەڵایەتی It was known as the swinging 60 کە ناسرا بوو بە شەستەکان There was a growth in British fashion و بەرەو پێشوونێک و دەوڵەمەندبوونێک لە فاشن و سینەما و میوزیکی بەریتانیا هەبوو What is the name given to the system used to deal with the children and young people who have committed an offence in Scotland?
ئەڵە ناوی ئەو سیستەمە چییە کە مامەڵە لەگەڵ مناڵان و کەسانی گەنجە ئاکات کاتێکە دووچاری تاوانێکە بنەوە یاخود تاوانەیەکەن. The Children's Hearing System, the Youth Court System, the Sheriff Court for Young Children, the Youth System. A Children Hearing System واتە سیستەمی گوێگرتن بۆ مناڵان. A Youth Court System سیستەمی دادگای مناڵان گەنجان. A Sheriff Court for Young Children واتە دادگای شەریف بۆ مناڵانی گەنج. A Young System واتە سیستەمی گەنجان. کامێک لەمانەی خوارەوەی. پرسیاری 16 وەڵامی من ئەمەیە. In Scotland, a system called the Children's Hearing System. لە سکۆلەندا سیستەمێکە کە پێوترێت the Children's Hearing System is used to deal with children and young people who have committed an offense. ئەڵێ مامەڵە لەگەڵ ئەم بۆیە بەکاردێ بۆی مامەڵە لەگەڵ مناڵ و کەسانی گەنج بکات کاتێکە پێشێلی یاساکەن یاخود تاوانەیەکەن. Which prehistoric village located in northern Europe has helped archaeologists to understand more about how people live near the end of the Stone Age. واتە کام گوندی پێشمێژوو واتە گوندن پێشمێژوو بوون هەیە بۆ کام گوندی پێشمێژوو کە دەکەوێتە باکووری ئەوروپا یارمەتی شوێنەوارناسانی داوە بۆ ئەوەی ئەمە شوێنەوار ئارکیۆلۆجیست واتە شوێنەوارناسان یارمەتی شوێنەوارناسانی داوە بۆ ئەوەی زیاتر لەوە تێبگەن کە مرۆڤەکان لە نزیک کۆتایی سەردەمی بەردینە چۆن ئەژیان یاخو چۆن دەژین لەو سەردەمایە چۆن ژیاونەوەتە ئەو گوندێکی پێش ئەوەی کە مێژوو بنووسێتەوە هەبووە. ناوی ئەو گوندە چییە؟ Stonehenge, Scunthorpe, Danelaw, Scarborough. ئەگەر ببین پێشتر باسما کرد ئەو ناوانە ئەبوو ئێستا ئەبێ بیزانی Stonehenge چییە، Scunthorpe چییە، Danelaw چییە، Scarborough چییە. وەڵامی هەڵبژێرە. پرسیاری 7 وەڵامی من ئەمەیە. Scarborough on the Orkney وڵا Scarborough لە Orkneyە of the north coast of Scotland واتە لە کەنارەکانی باکووری سکۆتلەندایە. is best preserved prehistoric village بە جوانی و بە باشی پارێزراوە کە گوندێکی پێش مێژووە و in North Europe واتە لە باکووری ئەوروپای and has helped archaeologists to understand more about how people lived near the end of the Stone Age واتە یارمەتی دەربووە هاوکارەوە بۆ شوێنەوارناسان کە زیاتر تێبکەن کە خەڵک چۆن ژیاوە لە کۆتایی سەردەمی بەردینەکان یاخۆ لە کۆتایی سەدەی بەردینە the Stone Age. باسی ئەوم بۆ نەکردن Stonehenge ئەگە بیتاما بێ ئەو شوێنەیە کە هێنە بەردی تایە بەردەکان دانراون بە ئەستۆنی قوچ بەدی باڵ بەرزن. Scunthorpe بۆ ناوچەیەکە لە بەریتانیا ئەگە بیرمێ باسی ئەوما کرد کە ئەم شوێنە ئەم وشەی ڤاکینەکان بۆ تا سەژماوە ناوی ئێستا نکراو بە ناوی شوێنێک. Danelaw شوێنە بوو کە ناوچەی کە پێم وتن دەین ینی دەینش یاخود دانیمارکی لۆ ینی یاسای دانیمارکەکان شوێنە بۆ کاتی خۆی بۆ لێو بوون. بەڵێ پرسیاری 18 during the Middle Ages a parliament was developed in Scotland which had 3 houses called estates. These were لە کاتی سەدەی ناوەڕاستە پەرلەمان زۆر پێرە و پێش چوو لە سکۆتلەندا which had 3 houses 3 بینای هەبوو پەرلەمان کە پێیانەوت estate واتە خانوبەرە تێگەیشتن و these were ئەمانەی خوارە بوون کامێ لەمانە بوون ئەم خانوانە the lords, the commons and the clergy واتە لۆرد واتە گەورە یاخود پیران the commons واتە و کەسانە کە لە ئەم بچووکترە بەڵام لە هەمان پەرلەمانی ئێستا پێکەوە دانیشن
and the clergy واتە کەسە پیرۆزەکان. The Lord گەورەکان، the commons and the farmer جوتیارەکان، the farmer, the blacksmith and the clergy واتە جوتیارەکان ئاسنگەرەکان لەگەڵ کەسی نورانیەکان، the farmer, the blacksmith and the teacher واتە جوتیارەکان ئاسنگەرەکان و مامۆستاکان. تێگەیشتن واتە لە سەدەی ناوەڕاستە پەرلەمانی سکۆتلەندا بەرەو پێش چوو which had 3 houses سێ بینای هەبوو و بیناکان پێیان وتن estate. ئەو بینایانەش بینای چی بوون بەچێوە لەسەر چ بنەمایەک بیناکانی شێ بوون یعنی چ ناوێکان هەبوو. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من یەکەمە The Parliament developed in Scotland in the Middle Ages had 3 houses. پەرلەمان لە سەدەی ناوەڕاستە زۆر بەرە پێشوو لە سکۆتلەندا سێ خانووی هەبوو، سێ بینای هەبوو called estate. پێیانەوت خانوبەرە. یەکەم خانوو پێیانەوت the Lords، دووەم خانوو پێیانەوت دووەم بینە پێیانەوت the Commons and سێمدانە پێیانەوت the clergy. پرسیاری 19 which landscape architect designed grounds around country houses so that the landscape appeared to be natural with grass, tree and lake. واتە کام تەلارساز دیمەنی سروشتی ئەمە یعنی دیمەن بەڕاستی the landscape which landscape architect واتە کام تەلارسازێکی دیمەنی سروشتی زەویەکانی لە دەوری ئەو خانوانی کە لە لادیەکان هەیە یاخود ئەو خانوانی کە لادیەکان دروستکراوە بە جۆرێک دیزاینی کردووە کە لە شتێکی سروشتی بچێت. ئەگە بینی بێتان لە بریتانیا هێنە خانوو دروستکراوە لە سەرەکەی بە پوش و بە داری شەکر قامیش ڕێکراوەتەوە یاخود دیزاین کراوە سەرەکەی بۆ ئەوەی لە شتێکی لە سروشتی بچێت بۆی لە ڕوانگەی بیناسازیەوە زۆر بەرەو پێشچووە بۆی لە دیزاینێکی واکراوە کە لە سروشتی بچێ بۆیە بە جیا و بە دار و لە نزیک گۆمئاوەکان وەکو پۆند یان پیران لیک ینی گۆمی ئای بچووک دروستکراوە بۆی شێوەیەکی سروشتی جوانی هەبێت. واتە ناوی ئەو تەلارسازە کەو دیمەنە جوانە دروست کردووە سروشتی دیمەنێکی سروشتی هەبێ ناوەکەی چییە؟ Clears Cliff، Lancliot Capability Brown، Alexandra McQueen، Vivian Westwood. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. In the 18th century, Lancliot Capability Brown designed the grounds around country houses so that the landscape appeared to be natural. لە سەدەکانی هەژدەیەمە ئەم پیاوە براون دیزاینی عەرزی کردووە لە دەوری خانووەکانی لای گوندەکان بۆ ئەوەی کە دیمەنێکی جوان بە سروشتی دەرچێت و بە جیا و بە دار و گۆمئاوی کردووە لە نزیکیان بۆی شێوەیەکی سروشتی جوانی هەبێت. He often worked with Edwin Lutyens. زۆرینەی کاتەکان لەگەڵ ئەم ئیدوەنە ئیشی کردووە to design colorful garden around the houses he designed. و باخی زۆر ڕەنگاوڕەنگی دروست کردووە لە دەوری خانووەکان. Which of the following scientific discovery helped the progress of the Industrial Revolution? واتە کام لەم دۆزینەوە زانستیانە کام لە scientific discovery واتە دۆزینەوەی زانستی کام لەم دۆزینەوەی زانستیانی خوارەوە هاوکاری زۆر باش بوو بەرەو پێشچوونی شۆڕشی پیشەشسازی واتە industrial شۆڕش واتە revolution. Penicillin بورن which of the following scientific discovery کامێک لە ئەم دۆزینەوە زانستیانە هاوکاری بوو یاخود یاریدەدەر بوو بۆ بەرەو پێشچوونی شۆڕشی پیشەسازی نەک چێ دۆزیە بورن کامێک لەمانەی خوارە
بۆ ئەوەی کە لە شۆڕشی پیزەسازیە خۆ لە پیشەسازیە بەرەو پێشونەکەی زۆر باشە بێت. پێنسلین کە دەرمانە the aeroplane توکو تیارە وایە بەڵام ئەم سپێڵکردن شێوازی سپێڵەکەی سپێڵی ئەمریکیە لەبەری بە بەریتانی بە AIR ڕەکرێ. ستیم پاوە وزەی ببورن وزەی هەڵم the light bulb واتە گلۆب. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من سێمدانەیە the scientific discovery دۆزینەوەیەکی زانستی such as James Watt's work on the steam power. James Watt ئیشیەکە لەسەر وزەی هەڵم helped the progress of the industrial revolution. یاریدەر بوو هاوکاریدەر بوو بۆ بەرەو پێشوونی شۆڕشی پیشەسازی. What is the function of the UN Security Council? ئیش و کردەوەی ئاسایشی شارەوانی نەتۆیەکگرتوەکان چییە؟ recommend action when there are international crises and threats to peace. واتە کردەوە پێشنیار بکات کاتێک کە قەیران و هەڕەشە هەبوو لەسەر ئاشتین نێودەوڵەتی. recommend humanitarian action when there are natural disaster. واتە بارودۆخی مرۆیی پێشنیار بکات یاخود کردداری مرۆیی پێشنیار بکات کاتێک کە کارەساتێکی سروشتی ڕوویدا. protect and promote human rights بەرگری یاخود بەرگری و بانگشە بۆ مافەکانی مرۆڤ بکات. promote international trade relationship بەرەو پێشچوون لە پەیوەندیەکانی بازرگانی نێودەوڵەتی بکات. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەوەیە the UN Security Council ئاسایشی شارەوانی نەتەوەیەکگرتوەکان which recommends action پێشنیاری کردارەکە when there is international crisis and threat to peace کاتێکە هەڕەشە و قەیرانی نێودەوڵەتیە بوو بۆ سەر ئاشتی. پرسیاری 22 who were the parents of Elizabeth I? چێ دایک و باوکی یاخود دایانی ئەلیزابەتی یەکەم بوون؟ Henry VIII and Anna Boleyn. هەنەری هەشتەم و ئانا بۆلین. Henry VII and Anna of Cleves. هەنەری حوتەم و Anna of Cleves. Henry VIII and Catherine of Aragon. هەنەری هەشتەم و کاترینی ئەراگۆن. Henry VII and Catherine of Howard. پاشای هەنەری حوتەم و کاترین هاوارد. کامیان بوون؟ دایک و باوک یاخود دایانی یاخود باوانی ئەلیزابەتی یەکەم. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. Henry VIII and Annie Boleyn were the parents of the Elizabeth I. پاشای هەنەری هەشتەم لەگەڵ ئانا بۆلین دایانی ئەلیزابەتی یەکەم بوون. دایان و بابان. پرسیاری 23 The Isle of Man is a crown dependency. واتە دوورگەی Isle of Man ئەمە دوورگەیەکە The Isle of Man دوورگەیەکە من سەردانم کردووە زۆر نزیکە لە سکۆلەندەوە ئەڵێ crown dependency. The Isle of Man is a crown dependency. واتە Isle of Man سربەخۆیە لە کڵای پاشایەتی یاخود سربەخۆیە لە تاجی پاشایەتی واتە سەر بە پاشانی و لەژێر دەسەڵاتی پاشای بەریتانیا نییە. ئایا ڕاستە یاخۆ غەڵەتە؟ پێشتر باس ما کردو ئەمە. True or false؟ پرسیاری 23 من یەکەم دانە هەڵبژێرم. بەڵێ ڕاستە. پرسیاری 24 Which of the following charities works for the prevention of cruelty to children? واتە کام لەم ڕێکخراوە خێرخوازانەی خوارەوە کار بۆ ڕێگریکردن لە تڕندەیی بەرامبەر منداڵان دەکات. Which of the following charities واتە ڕێکخراوی خێرخوازی works for prevention واتە بەرگریکردن ڕێگریکردن of cruelty تڕندەیی to children. Works for prevention of cruelty to children. PDSA, RSPB, NSPCC,
crisis خۆی بێت تۆ بە پێی ناوەکانە بزانی کامە هەڵەبژێری تێگەشتی تۆ سەی پرسیارەکە ئاکەی پەیوەندی بە مناڵەوە هەیە پەیوەندی بە دڕندەیی هەیە تاوان هەیە پەیوەندی بە بەرگریکردنەوە هەیە و خێرخوازیە تەماشایەکەی ئیتر کاتە ئەو هەڵیە بژێری وەڵامێک هەڵبژێرە وەڵامی من سێمدانەیە NSPCC واتە ئەگەر سیرکەی کرایسیس ئەوە باسی قەیرانەکەین پەیوەندی بە مناڵەوە نییە من باسی دڕندەی بەرامبەر منداڵەکە و دوایی RSPB ئەمە پەیوەندی بە ئاژەڵانەوەی و ئاژەڵانی کە ڕزگارێنەکە دوایی بەزم دوانە ئامێنێ ئەتر بۆ شێوازەکە هەڵی بژێری ئەوانی تر لەبەرکەی لە پرسیارەکانە ئەبینی کە بۆ دێتەوە هەوڵ وردەوە لەبەریانکەی تر بۆ شێوازە توانی وەڵامی ڕاستی خۆ لەبیر بێ NSPCC. The NSPCC is a national society for the prevention of cruelty to children. وتعالى NSPCC اگر ببینم کورکراوەکەیەتی N for national, S for society, P for prevention, C for cruelty, and then دوکسیەکەیتر بۆ children. واتە NSPCC کۆمەڵەیەکی نیشتیمانیە National Society کۆمەڵەیەکی نیشتیمانیە لێرە سوسایەتی بەمانەی کۆمەڵە دێ یاخود کۆمەڵگا بەڵام لێرە بەمانەی کۆمەڵە دێ واتە کۆمەڵەیەکی نیشتیمانیە بۆ ڕێگریکردن لە دڕندەی بەرامبەر منداڵان cruelty to children دڕندەی بەرامبەر منداڵان prevention واتە ڕێگریکردن واتە NSPCC National Society for the Prevention of Cruelty to Children کۆمەڵەی نیشتیمانی بۆ ڕێگریکردن لە دڕندەی بەرامبەر بە منداڵان ئەمە پرسیاری کۆتایی بوو لە تاقیکردنەوەی 22 هیوادارم سوودبەخش بوو بێت لەوانەی یاخود لە تاقیکردنەوەی 23 ئەتان بینم